بەڵێ ئەمە هەڵدێرانە، هیچ بابەتێکی تر نییە بڵێ خوانەخواستە بابەتێکی تاوانی بێ. کاک هاروان قسەی جیاواز دەکرێت دەربارەی گیان لەدەستدانی ئەم پێشمەرگەیە، ڕاستی ئەم ڕووداوە چۆن بووە و چۆن لەوێ گیانی لەدەستداوە؟ بەڵێ بەناوی پەروەردگار هەڵبەت ئەوەی کە دەوترێ نازانم چی لەسەر ئەوترێ بەڵام ئەمە پێشمەرگەیەکە واجبیان لەم جێگایەدا بووە هەڵبەت دیارە بەپێی ئەوەی کە هاوڕێکانی باسەکەن کەمێک لە بەرچاویانەوە بۆ تووشی هەڵدێران هاتووە لەم ناوچەیە لە سنووری جوگرافیای با بڵێم وەرتێ بە تایبەتیش لە با بڵێم ئەو چیانەی کە کەوێتە سنووری جوگرافیای با بڵێم دەرگەڵەوە. 6:20 پەیوەندی بە ژووری کۆنتڕۆڵمانەوە گیراوە. دەست بەجێ ئێمە بە چوار تیم وەکو بەرگری شارستانی لە تیمی بنکەی قەسرێ، تیمی بنکەی خانەقا، دوو تیمی بەڕێوەبەرایەتی کە خۆم ئیشرافم ئەکرد و چوونمان کرد بۆ جێگا و برایانی پێشمەرگە هاوڕێکانی ئەوە ئامرەک ئەمانەی کە لەوێیە هەمووی مەوجود بوون لەگەڵمانە. تیمی ئەمبوڵانس جێگای دەستخۆشییە و پۆلیسی خۆجێی خەڵکی ناوچەکە و بە تایبەتیش ئاوایی دەرگەڵە و خەڵکی با بڵێم خانەقایش هەوڵێکی زۆرمانە سەرەتا شوێنەکە زۆر سەخت بوو تا تیمەکانمان گەیشتن بەو جێگایە لە قەتپاڵی ئەو جێگایەشە ئۆتۆمبیلەکان زیاتر نەیانەتوانی بڕۆن و تاکو بە درنگانێکەوە با بڵێم زیاتر لە دوو سەعات و نیوی پرۆسەی ڕزگارکردنەکە یان با بڵێم هێنانە خوارەوەی نەک چۆن ڕزگارکردن ئەمە هێنانە خوارەوەی و دوای گەڕان و دۆزینەوەی تەرمەکە و بەڵێ هەمووی بەدەست تا قەتپاڵەکەەوە لەوێ بۆ ئۆتۆمبێل و دواجار لەسەر جادەکە و گواستنەوەی بۆ ئەمبوڵانس و بە ئەمبوڵانس هێنامانەوە بۆم جێگا. کە گەیشتنە سەری ئێوە، کە تیمەکانی ئێوە گەیشتنە سەری گیانی لە دەست دابوو بەڵێ گیانی سپاردبوو، بەداخەوە دەوترێ ڕەنگە زیاتر لە چەند کاتژمێرێکیش، یانی ئەوترێ زووتر لەوەی کە هەواڵ دراوە گیانی سپاردبوو. جەسەی هەمووی بە پێی تەقریری پزیشکی دادی و پۆلیسی خۆجێ ئەمانە، بەڵێ ئەمە هەڵدێرانە، هیچ بابەتێکی تر نییە بڵێ خوانەخواستە بابەتێکی تاوانی بێ. و گیانی هەمووی دیارە بە ئەسبابی ئەوەی تەنانەت مۆبایلەکەی و چەند بەشێکی تری کە لەناو باخەڵەکەیا بوو و بەدەستی ئێمەوە بوو لای منەوە بوو دامەوە کەسوکاری و ئێستاکە کە بەر لە 25 خولەکێک تەرمەکەی ڕادەستی ماڵباتەکەی و کەسوکاری کرایەوە و خەڵکی خۆجێی خۆمان و یەکێک لە گەڕەکەکانی دێلیزیان با بڵێم ئاوایی دێلیزیان و خەڵکی ئێرەن. ئەم کوڕەیە تەمەنی لە نێوان 16 ساڵ با بڵێم 36 ساڵێکا بووە و بە پێی ناوی زانراو و باوکی با بڵێم مناڵی پێم وایە مناڵ و ئەمانەیشی هەیە چوتیان مناڵێکی ساوایشی هەیە و بەداخەوە ئەمە عەدەسانە ساڵانە ڕووەدەن و جێگای نیگەرانی ئێمە بەڵام ئەو ئەرکی ئێمە وەکو بەرگری شارستانی لە هەموو حەوادیسێکا وجودمان هەبێت.